مەعلومە ئەو مەوزوعانە، بۆیە من پێم وایە کورد خۆی ئەبێت هەنگاو بۆ کارەکانی خۆی بنێ، نابێت پرسی کەس بکات، نە لە کەس بترسێ و نە کەسی بپرسێ. چۆن ئەڕوانیتە گفتوگۆکانی نێوان هەرێم و بەغا؟ ئومێد دەکەین بگەنە نەتیجە، ئومێد دەکەین بگەنە نەتیجە، بەڵام ڕەنگە ئاسان نەبێ. کاک محەممەد دەستتان خۆش بەسەر کاک. کارەساتی قوربان چاوەڕێی جەنابت. هەڵەبجەدا تێدەپەڕێت، خوێندنەوەی جەنابتان بۆ قوربانییەکانی هەڵەبجە چۆنە؟ ئایا ئەو کارەساتە لە ئاست ئەو ڕووداوەیە یاخود جۆرێک لە جۆرەکان خزمەت من پێم پێم وایە ئێمە لە درێژایی ئەو 33 ساڵەدا زۆر فرمێسکی بۆ ڕژاوە، ئێمە پێویستە فرمێسکەکان بوەستێتەوە، هەوڵدەین کێسی هەڵەبجە بکەینە شتێکی گەورە، عێراق داوای لێبوردن لە خەڵکی هەڵەبجە و لە ئەنفال بکات و ئەو کێسە بگەینە لاهی و بگەینە شوێنەکانی تر، بەدوایا بچین ئەو وڵاتانەی کە یارمەتی عێراقیان داوە چەکی کیمیاویان بە دیاری بۆ هەڵەبجە نارد. دەست خۆش دەست خۆش. کاک محەممەد. فەرموو. کاک هیدایەت. کاک هیدایەت. بەستان دەکەم.